حەزرەتی مەحوی لە شیعرێکیدا ئەڵێ. شمشادە ئەمە یا قەدە یا سەروی ڕەوانە یا عەرعەرە یا نەخڵی مورادی دڵ و جانە. داخۆ ئەمە ئەگریجەیە پەخشاوە بە سەردا یا سونبولە کردوویە سەبا زوڵفی بە شانە. ئاهووی خوتەنە جلوە دەکاتن لە خەتادا یا چاوی ڕەشی فیتنەگەری سورمەکەشانە. دڵ هایمە دایم کە ئەمە قەترەیە داخۆ یا جوزئێکی بێ جوزئە موسەمما بە دەهانە. ئەم مەی سیفەتی خونخۆرە وا نازک و سوورە یا قوتی لەبە یا گوڵە یا قوتی ڕەوانە. ناڵاندم و فەرمووی کە ئەم ئاوازە حەزینە یا مەحویە یا بولبولەکەی فەسڵی خەزانە.